بینەرانی ئازیزی کورسات و پرۆگرامی سێوی سەوز، سڵاوتان لەبێ، ئێوارەتان باش بێت. بۆ هیوایم تەندروستی هەموو لایەکتان زۆر باش بێت و هەینەیەکی پڕ ئارامیتان بەڕێ کردبێت. بینەری پرۆگرامی سێوی سەوز بن. پرۆگرامیم ئێوارەیەمان زۆر تایبەتە، هونەرمەندێکی دیار و دەنگخۆش ئەم ئێوارەیە بەهرەیەکی تری ئەبینین کە ئێمە هەموو کات بە دەنگە خۆشەکەی گوێمان لە بەشێک لە گۆرانیە تایبەتەکان بووە و بە یەکێک لە زاراوە هەرە تایبەتەکانیش گۆرانی هەیە، بەڵام ئێوارەیە جیاواز لە گۆرانی وتن و لە کاری هونەری، ئەم ئێوارەیە بە شێف لە لای ئێمەیە و لایەنێکی تری ژیانی ئەوی شێفە و هونەرمەندەش هەڤاڵ خانەقینیە. کاک هەڤاڵ، سڵاو لێ بێ، ئەم کاتەت باش بێ، تەندروستی چۆنە؟ زۆر باش بیاخوا. ئەوەی من تاوەکو ئێستا زانیم و پێشتریش زۆر چاوپێکەوتنمان پێکەوە کردووە، نەمزانیوە شێفێکی زۆر باشی. ئەم بەهرەیە لە کوێ شاردۆتەوە؟ پێشەکی زۆر سوپاس بۆ کەناڵی کورسات و بۆ هەموو کارمەندانی کەناڵە جوانەکەی کورسات و بۆ تۆی ئازیزیش. لە ڕاستییا من پێش ئەوەی دەست بکەم بە ئیشی هونەری لە تەقریبەن 2000، 2099، 2000 تا نزیکی 2004یش، 4 و 5یش لە بەغا لە ڕێستۆرانتێک، یەکێک لە ئێستا نەماوە، بەڵام ئەو کاتە یەکێک لە بەناوبانگترین ڕێستۆرانەکانی پێنج ئەستێرە بوو لە بەغا ئیشم ناڵێم کرد. تەمەنت چەند بۆ کاتە بۆی تەمەن ئاشکرا نەکەم. ئەو کاتە مناڵ بووم، ئاخر ئەو کاتە زۆر مناڵ بووم. تر تەقریبەن نزیکەی 2-3 ساڵی زیاتری من بووم بە وەستای کەنتاکی هین ئەو مەتعەمە. ئیتر کەنتاکیم دروستە کرد. جا لەبەر ئەوەی یەکەم ئیشم لە ژیانمە فێری کەنتاکی بووم و خواردن دروستکردنیشە هەر وەکو هونەر بەهرەیە، پێویستی بە زەوقێکی جوانە بۆ ئەوەی ئیختیاری یانی تامەکان بکەی، شێوازی پێشکەشکردنەکە. هەر ئەویشە ئیشی وەکو ڕەبتی هەیە بە فکری هونەری. ئەمڕۆشە لە بەرنامەکە حەزمە کرد ئەمڕۆ کەنتاکی لەسەر کەنتاکیەکی شێوازی تایبەتی خۆت تایبەتی خۆم. باشە، زیاتر هەر کەنتاکی هەر کەسێک داوات لێ بکا کەنتاکی دروستەکەی یاخود خواردنی تریش ئەزانی؟ وەڵا زۆر خواردن ئەزانم، بەڵام ئێستا لەبەرئەوەی هەر تەنانەت من خۆم لە سلێمانی ڕێستۆرانتێکم داناوە بەس تایبەت بە بەس تایبەت بە کەنتاکیە. ئەم خۆشەویستیە بۆ کەنتاکی هەر ئەوەیە کە خەڵک زیاتر حەزی بێت یاخود خۆت زۆر باش شارەزای تیایە؟ من خۆم باش شارەزام لێی، دواتریشە بە تایبەت ئێستا ئەم جیلی تازە هات هەمووی حەزی لە خواردنی خێرا، fast food ە و کنتاکی. من جا زیاتر چی خستمە مێشکمەوە کە هەر خۆم مەتعەمی کنتاکی دابنێم، لە هەفتەکە لای کەمەوە 3 ڕۆژ، 4 ڕۆژ، 2 ڕۆژ، یعنی لای کەمەوە ئەبوایە 3 و 4 ڕۆژ من مناڵەکان کنتاکیم بۆیان کڕایە. جا وتم من ئەوەنە کنتاکی خۆم کنتاکیان مەسرەفێکیش لەسەر خۆت بۆ مناڵەکانی خۆم. مەسرەفێک لەسەر خۆشت ئاسان کردووە. دیارە ساڵانێکی زۆرە لە شاری سلێمانیت و ئەو نازناوی خانەقینیش هەر ئەوەیە کە خەڵکی شاری خانەقینی خۆشەویستی. چ خواردنێک هەیە لەوێ زۆر تایبەتە کە دروست بکرێت؟ وەڵا خانەقین تەقریبەن کولتوری ئێمە هیچ جیاوازیەکی نییە لەگەڵ کولتوریەکانی هەر بەعام کولتوری کوردی، یانی ڕاستە، بێگومان هەمووی وەکو یەکە. نییە. ئێمە هەر لە خانەقین خەڵکی خانەقین، بەڵام حەزی لە زیاتر کە وتت خانەقینی یانی بڕۆیتە هەر شوێنێ بی یاپراخەکە دابنێ بۆ سەفرە، ڕۆ یاپراخە مێوانە دەکا یاپراخە. خواردنێکی زۆر قورسی شاخر کاک. قورسە، بەڵام حەزمان لێ. ئێستا من خۆم ڕۆژی سێ جا یاپراخم بەرێ تێر نابم. باشە، ئەگەر یاپراخی با بڵێین شاری خانەقین بخۆی لەگەڵ ئی سلێمانی یاخود ئی هەولێرا، بە چیا ئەیناسیتۆکەوە؟ بە چییە خانەقین؟ وەستاکەی خانەقینیە. خانەقین تۆزێ یاپراخ سەرەن چەور و ترش ئەیکەن، دواتر دۆشاو تەماتە و ئەو شتانەی تیا ئەکەن، یەعنی زیاتر لە خانەقین بە زڵق، لە سلێمانی کە بە گڵە گەڵامێ ئەو بە سپیە. بە گەڵامێ و ئەیکەن، ماستی تیا ئەکەن و نازانم چی. ئێمە ئەو ماست و شتەوان ئەوان ئەوەتان نیە، هەر بە سڵقە لەگەڵ لەگەڵ تر بە سوور. ئەو سوور ئەیکەین. باشە. ئینجا پێم خۆشە بزانم ئەمڕۆ مریشکێکی گەورەت لەبەر دەستدایەوە چەند کیلۆیە؟ وەڵا ئەو مریشکە خۆی ئەبێ مریشکەکە بچووکتر بێ بۆ کنتاکی بەڵام ئیتر سوتفە ئەو مریشکەمان دەست کەوت ئێمە دەستمان نەکەوت ئیتر بەو هیوایم کە هەمان کنتاکی کە لە رێستۆرانتەکەی خۆت دروستەکەی ئەو کنتاکیەش ئەمڕۆ بۆ ئێمە دروست کەی. ئینجا بابەتێکی زۆر جیاوازتر ئەبینم و نامەوێ پیشانی بینەرانی بەم چکا ترسم ئەویش یەک مەنجەڵی تەواو زەیت لەسەر ئاگرە. دیارە کنتاکیش یەکێکە لە خواردنە خێراکان و ئێمە زۆر کات لە ڕێی پرۆگرامەکەەوە ناڵێین خواردنەکان بە هیچ شێوەیەک مەخۆن بەڵکو خواردنەکان هەوڵ بین کە بە شێوازێکی تەندروست بێت ئەو زەیتە بەس بۆ سوورکردنەوەیە بۆ ئەوی کە بە جوانی کنتاکیەکە سوور بێتەوە. بەڵێ ئەوە خۆ من ئەتوانم ئەگەر دوو پارچە بێت دوو پارچە سوور بکەمەوە لە ماڵ ئەتوانم لەو قاپە کەمتر بمێ زەیتی تیا بکەم بەڵام من ئەگەر بمەوێ مریشکێک بە کاملی بە هەمووی بە یەکەوە سوور بکەمەوە ئەبێ کەمیەتی زەیتەکەت ئاوا بێت کە مریشکە ڕۆشتە ناوی هەمووی بشارێتەوە لە ناو ڕۆنەکە دواتر یانی تەنانەت دکتۆرەکانمان تەنانەت شیفەکانی هەموو ئەم شارە هەموو ئەم وڵاتە ئەزانن کە کنتاکی پێویستی بە ڕۆنێکی جیهازی اینجا کنتاکی پێویستی بە ڕۆنی زۆرە لەبەرەوەی مریشکەکە کامل بڕاتە ناو کاملی دانیشێتە ناو ڕۆنەکە دوای کە تۆ دەریەکەی ئەو مریشکە دەرەکەی لە ناو ڕۆنەکە چەند دەقەیەک دایئەنێی دائەنێ لەسەر مشەبەکێک مەسەلەن لە ڕیستۆرانتەکان لەسەر شتێکی باوە وەکو ئەڵێن بۆی بچۆڕێتەوە ڕۆنەکەی بچۆڕێتەوە ئیتر بە 34 دقە هیچ ڕۆنێکی تیا نامێنێ ینی ڕۆنەکە ئەمە ئەچۆڕێ اینجا ئیدەن بە خەڵک. جا با باسێک لە پێکهاتەکانی بەردەمی تۆ بکەم بێجگە لە مریشکەکە بزانم چیتر لە بەردەستایە ئەمڕۆ چیمان بۆ ئاماداکەی جگە لە کنتاکیەکە. وەڵاهی ئەمڕۆ حەزم کرد جگە لە کنتاکیەکە هەر لە مشتەقاتی کنتاکیە هەر لە نەوعیەتی کنتاکیە لە لەگەڵ کنتاکی دروست ئەکرێ ئەویشە خواردنی ڕیزۆیە ڕیزۆ برنجە بە زەردی دروستی ئەکەین و سنگی مریشک بۆی ئەکەین قاش قاش ئەکەین ئەکەین بۆ هەر عینی تەریقی کنتاکێکە عینە چۆن کنتاکیە ئەو شار بە کنتاکیە دروست ئەکەین بەڵام هەر عینی کنتاکیەکەیە بەڵام بێ ئیسقانە سنگی مریشکەکەیە و قاش قاشێکەین و برنجەکە بە زەردی ئەیکەین دوایی ئەمە شێوازێکی بریانیانەیە. شێوازی نزیکە لە بریانیەوە دوایی سۆسێکی تایبەت بە خۆی دروستی بۆ ئەکەین و سۆسەکە ئەکرێ بەسەر یعنی سۆسەکە بە بینەران ئەڵێیت یان پێیان ناڵێ؟ ئاساییە پێیان ئەڵێ؟ ئاساییە سۆسەکە زیاتر پێک دێت لە مایۆنیز کەچەب باربیکیو. لەگەڵ باربیکیو زۆر باشە جا لێرە ئەمە ئەمەی کە بڵین هەیە بزانم لە ڕێ بۆنەکەیەوە هەستەکەم ئەمە بۆ بەهاراتی برنجەکە بەهاراتی کنتاکیە ئەمەیان ئەمەیان بۆ برنجەکەیە ئەمە ئاڵەتی زەردەچەوەیە و لەگەڵ کاری و خەڵک حەسەب خەڵک ئەگەر حەزی لێ بێت تۆزێک من دایمە لە ناو خواردن تۆزێک دائیمەن حەزەکەم فلفل ئەسوەد حەزەکەم ڕئیسی مەنجەڵەکان وەکو خوێ چۆن وایە من فلفل ئەسوەد بیبەری ڕەش بەبەستم دائیمەن دەکەم و من تۆزێ بیبەری ڕەش ئەوەنم تیا کردو بۆ بەس بۆ تام. بۆ تام باشە. بەڵام ئەمە هین کنتاکیەکە ئەوە ئەو بەهاراتەکەی هەم جیاوازە و هەم تایبەت بە خۆم تایبەت بە خۆتە ئەمان ئەم نهێنیان بە بینەران ناڵێ بۆیە کە بۆنم کرد بۆنێکی جیاوازی هەبوو لە ئاردی کنتاکی نەئەچوو باشە ئەمەیان کەواتە بە بینەران ناڵێ لە برۆی ئەمە نهێنی خۆیەتی بەڵام دوای ئێمە تامیەکەین ئەم ئەمەیان ئەمە نیشاستەیە نیشاستە لەگەڵ ئاردەکە و لەگەڵ ئەو بەهاراتە تێکەڵ بۆ ئەوەی چۆن بڵێین crispy دەربچێت ئەوە تۆزێ خرمەی بێ وەکو ئەڵێن ئەم بابەتیان چیە ئەمە شیرە شیر لەگەڵ ئاوەکەیە تێکەڵێکەین کە مریشکەکە ئیکەینە ناو ئاردەکەوە یەک تۆزێکی ناو ئاردەوە دوای ئەیەنینەکەی ناو ئاو و شیرەکەوە عادەتەن ئەبێ ئاوەکە تۆزێ سارد بێ بۆ ئەوەی یعنی هەم خرمە دروست بکە لەینەکە ئاو شیرەکە درێک یەک جەتریکەی ناو ئاردەکەوە ئەو ئاردی کە تێکەڵی ئەو ئاردی کە تێکەڵە ئەوانە بۆ ئەوەی ئارد باش بگرێ ئەو شیر و ئاوە بۆ ئەوەی ئارد بە باشی بگرێ. کەواتە وردە وردە تۆ دەست کە بە جنینی مریشکەکەت ئینجا من ئەمەوێ پرسیاری ئەوە بکەم لەگەڵ دروستکردنی کنتاکیا با پرسیارە لێ بکەم گۆرانی ئەڵێیت؟ لە مەتعەمەکە مەبەستت؟ لە مەتعەم بێت لە ماڵەوە بێت ئەگەر خواردن دروست کەیت. وەڵا ئینجا ئێمە بەردەوام گۆرانی بووە بە یەکێک لە. بابەتە سەرەکیەکانی سەرەکیەکانی جگە لەوەیشە وەکو چونکە حەز و ئارەزوویەکە یانی تۆ خەمەکانت بە گۆرانی دەرەکەی خۆشیەکانت بە گۆرانی دەرەکەی ئەوە بۆیە. گۆرانیەکە ڕەبتە بە هەموو شتێکەوە لە لەگەڵ چوونە دەرەوە لەگەڵ خێزان و هاوڕێکانت و قەت پێت ئەڵێن خواردنمان بۆ دروست کە یان تۆ لەوەیان بە دووری؟ وەڵاهی زۆر زۆر بەس ئینجا خۆت دەزانی لە لە هین ناوی چیە لە سەفرە و لە دەرەوە و ئەوانە عادەتەن خواردنی ئەمانە دروست ناکرێت کەنتاکی و ئەوانە عادەتەن سەیرەکەی مەسەلەن یان قۆزیە یان تشریبە یان باشی لەوانەیە ئارێ وەڵا. لە خوار زیاتر حەز خۆت بە خواردنی کوردەواریە یان خواردنی خێرا و فاست فود و ئەو بابەتانە؟ من وەکو خۆم حەزم لە خواردنی کوردەواریە بەڵام لەبەر وەی ئەمە ئیشم لێ کردووە حەزم لێیە باشە بەڵام من خۆم حەزم لە شلە و برنج و قۆزی و باشی باشی لە دروستکردنیشیان ئەرە وەڵا زۆر کات ئەڵێن زۆر کات ئەوانەی کە شێفن جا هەر کەسێک بێ لە ماڵەوە خواردن دروستکا لە دوای دروستکردنەکەی خۆی حەزی لێ نامێنێت زۆر تۆش وایت یان بە پێچەوانەوەیت؟ من ئەزانی لە کوێ زیاتر وای؟ لە ماڵەوە لەوانەیە وا نەبێت تۆزێک بیخۆ یانی تۆ لەگەڵ مناڵ و ماڵ و مناڵێکی بەڵام عادەتەن لە مەتعەم کە ئیشەکەی ئەو شێفانەی کە لە مەتعەم خواردن دروستەکەن ئێستا من خۆم بۆ نمونە من جارێ ئەڕۆم بۆ مەتعەمەکە لەگەڵیانە هاوکاریانەکەم شتەکان ئامادەکاریەکانەکەم جارێ بە دوو ڕۆژ یەک پارچە کنتاکیش ناخۆم لەبەرئەوەی ئەوەنە بۆنەکەی ئەڕواتە لوتەوە تێرە تێرە بیت ئیتر خواردن هەر دڵم نابات ئیتر ئەو ڕۆژە نەبینی تۆزێ زەعیفیش بوومەتەوە. بێگومان وایە. وەرزشەکەی خۆت یان بینی لەگە وەرزشە؟ وەڵاهی حەزم لە وەرزشە جار جار ئەیکەم و ماوەیەک تەرکیەکەم و ماوەی ئەڕۆمەوە بۆی. زیاتر حەزەکەی لە دەرەوە وەرزشکەی یان لە نێو با بڵێین هۆڵەکانە هۆڵی لەشجوانی و ئەو بابەتانە؟ وەڵاهی ئەڕۆمە ناو هۆڵی لەشجوانیەکان و حەزم لە مەلەیشە جگە لە ئینەکە لای من ئەڕۆمە ئەو هۆڵانەی کە مەلەی. دیارە ئەو کەسانەی کە حەزیشیان لە مەلەیە وابزانم تەندروستێکی زۆر باشیان هەیە بەس ئەوەی کە وەک وەڵێن کاتێ هەبێ. ئەبێ کاتێ هەبێ وەڵا ئێمەش تەقریبەن ئێستا تۆزێ بە بۆنەی ئەم مەتعەم و شتەوانە دانەوە کەمێک کاتم کەم بوو ئەگینا ئەگەر ئیشی ڕۆژانەم نەبێت لە بڕوا ناکەم کەس بە ڕۆژ بەقەد من کاتی زۆر بێت. ڕاستە کەوایە تەندروستێکی باش بێگومان ئەڵێن وەک وەڵێن سەروەتی هەموو دنیایە ئەوە هەموو کەسێک بتوانێت کە تەندروستێکی باشێ بێم خۆراکی باش بخوام توانێت کاتێکیش بتۆزێتەوە بۆ وەرزشکردن اینجا کنتاکیمە پرسیاری ئەوکەم مادەم تۆ وەسایەکی زۆر باشی کنتاکی دروستکردنی کنتاکی تەنها بە مریشک دروستەکرێت کاتە هیچ مەسەلە بابەتێکی تر نییە ئێمە بتوانین کە سوودی لێ وەربگرین بە گۆشت ناکرێت بە گۆشت ناکرێت بەس بەر مریشک بە هیچ بابەتێکی تریش ناتوانێت ئێمە دروستی کەین. زۆر باشە. یانی بە مریشک تر سرینگی مریشکە مریشک بەکان بە ئسقانەوە بێت المهم بە مریشک بێ بەس. هەر کامێکیان بێ باشە کەوایە ئەمەوێ بزانم لەگەڵ ئەوەشا ئەو سۆسەی کە بۆ نمونە بۆ کنتاکی دروستەکرێت هەر ئەم سۆسە تایبەتەیە کە ئێستا تۆ ئاماژەت پێکرد یاخود سۆسی تریش هەیە کە ئێمە چینە ڕێستۆرانتەکانەوە تامی ئەکەین یا ئەبێت کنتاکی هەر لەگەڵ سۆسا بخورێ؟ شەرت نییە ئیتر ئەو کەسە خۆی دەورە بینێت مەسەلەن ئەوە مل و شتەکەی و پشتەکەی فەڕێ دێن لەبەرەوەی بەکار نایەت باشە جا لە تۆ مشتریەکە کە خۆی ئەیخوا مەسەلەن من و تۆ ئەڕۆین لە ڕێستۆرانتێک حەزی خۆمانە ئەڵێ مەسەن سۆسێکی تونمان بەرێ مەسەلەن مایۆنیزمان بەرێ خەڵک هەیە مایۆنیز لەگەڵ ئەوەی مایۆنیز بە سیر ئەوە ئەخوات مەسەلەن شێوازەکانی زۆر ئیتر کەیفی خۆتە چی داوا ئەکەی بەڵام بەعام کنتاکی یانی زۆر خەڵک هەیە بەس بە کەچەب و مایۆنیزی خۆ زۆر باشە لەگەڵ هەموو ئەم مەشغوڵێتانەی کە هەتا خەوت چۆنە باشە؟ وەڵی ماوەیەکە خەوم کەمێک کەم بووە بەڵام جار هەیە مۆبایل دائەخەم و لێ ئەخەوم. زۆر باشە تەوەری ئەمڕۆمان گفتوگۆکەین لەسەر شێوازی ڕێکخستنەوەی خەو بزانین چۆن بتوانین بە شێوازێکی زۆر باش ئەو کەسانی بە تایبەت کە خەویان وکۆڵێ تێک چووە و کاتی خەویان نازانن چۆن ڕێکخەنەوە ئەم تەوەرە لەگەڵ زۆر بەڕێز دکتۆر دیار نەجیب پسپۆری نەخۆشیەکانی مێشک و دەمارە گفتوگۆکەی تۆش هەر پرسیارێکت بێ ئەتوانین لێرەوە ئاراستەی داوا لە زۆر بەڕێز دکتۆر دیارەکەم فەرموێتە ئێرە. دکتۆر گیان ئەگەر فەرمووتە لای من زۆر سپاس سڵاوتان لێبێ زۆر بەخێر بێی ئێوە باشن ساعەتی ئێوە باشە زۆر سپاس دەکەم فەرموو بەخێر بێی باش قوربان گیان ئێوە باشن زۆر سپاس بۆ تۆ زۆر سپاس بژین مناڵەکان زۆر کەنتاکیە خۆن یان خۆت خۆش حەزت پێیەتی؟ وەڵا نین هەموومانی خوێن هەمووتانی خوێن هەموومانی خوێن سەردەم سەردەمی کنتاکی خواردنی خواردنی فاست فودە سەردەم سەردەمی زۆر بەخێر بێی زۆر سپاس سپاس بۆ تۆ خۆش بێ خۆ کەواتە با سەرەتا بپرسم کاکە ڤاڵیش ئێستا وتی خەوم تێکچووە. بەڵێ. کەواتە لەوە با دەست پێ بکەین هۆکارەکانی تێکچوونی خەو چین؟ ئایا ئەمە تەنها. قەلەقی و سترێس و مۆبایل و ئەم بابەتانە هۆکارن بۆ ئەوەی کە ئێمە خەومان تێکچووبێت یاخود لەم سەردەمەیە کۆمەڵێ بابەت ترێم بێ ئاگەین لێی و خەویشمان بەهۆیەوە تێکچووە. خۆی سا هۆکارەکانی تێکچوونی خەو زۆر زۆرە بەڕاستی زۆر زۆرە بەشێکی بەشێکی ڕەبتی بەو دەوروبەرەیە بەو یەعنی ژینگەیە کە تیایا ئەژیت مەسە بەتایبەتی مەسەلەی ڕووناکی مەسەلەی مۆبایل مەسەلەی ئایپاد مەسەلەی سترێسی ژیان یەعنی ئەمە کە ئەو ژینگانە دروستیەکا بەشێکی تری ڕەبتی بە خودی کەسەکە خۆیەتی مەسەلەن مەسەلەن تەمەن خۆی کاریگەری هەیە لەسەر کەم بوونەوەی خەوتن لەبەرئەوە زانینی زانینی هۆکاری کەم خەوێکەی تۆ ڕێگەیەکە بێ بۆی بزانی کە چارەسەری گونجاو بۆ ئەو کەم خەویە بدۆزیتەوە. ئەوەی کە لەم سەردەما باوە، ئەوەی کە ئێمە تیایا ئەژین، ئێمسا جگە لە پیسبوونی ژینگە بە تەپ و تۆز و جگە لە گەرمبوونی گۆی زەوی، جۆرێکەش لە پیسبوونمان هەیە پێ وترێ پیسبوونی ڕووناکی. ئێمەسا لە سەردەمی پیسبوونی ڕووناکیە ئەژین، بەڵێ lighting lighting pollution ی پێ وترێ. ئێمەس بۆیە شەوانە کە سەیری ئاسمان کەین کە وەکوو جاران ئەستێرە و مانگان نابینین بە باشی. لەبەرئەوەی کە ئەو ڕاددەی ڕووناکی کە لەسەر گۆی زەوی دروست ئەکرێ تاریکی تاریکنی ئاسمان ڕوون ئەکاتەوە. ئێمەش یەعنی بۆی کە خەویکنێ ئاسوودە بژین، یەعنی گەر نێ بیرمان بێ لە سەردەمی کە ئەو کاتەی کە پێوترێ جیلی ئاڵتونی ئەو سەردەمەی کە لە هەفتاکان و هەشتاکان کە لە سەربانە خەوتین کە سەیری ئاسمانمان نەکرد کە ئەستێرەمان نەبینی کە تاریکی هەبوو کە تاریکی بوو یەکێشتا ڕووناکی نەک یعنی کە وەکوی کە ئێستا نەک هەر ڕووناکی گڵۆپەکانی ڕووناکی مۆبایلمان هەیە ڕووناکی تەنانەت یاسە زۆربەی زۆرمان کە شەوانە کە خوێن مۆبایلەکە بە تەنیشتەوەیە. یەعنی خۆی لە ژێر سەرتایە. لە ژێر سەرتایە بە تەنیشتەوەی ڕووناکەکە ڕاستەوخۆی ئەیا لە چاوت. لەم لەم سا سەردەمە گەورەترین یەعنی کێشە بۆ خەوتن ڕووناکیە. ئێمە سا چ جای ئەوەی کە لە لایەکەوە لەبەرئەوەی کە هۆکارەکانی ڕووناکی زۆرە لایەکەشەوە ژوورەکانیشمان وەکون جاران تاریک نین ژوورەکانیشمان وەکو جاران ئاسوودە نین بۆ خەوتن. لەبەرئەوە هۆکارێک لە هۆکارەکانی کەمخەوی یانەوەی کە ژینگەیەکی نائاسوودە بۆ مێشک دروستەکەی ژینگەیەک کە مێشک ناتوانێت تیار ئاسوودە بێت بتوانێت کە cycle ەکانی خەوی یەک لە دوای یەک چونکە ئێستا بێگومان یانێ بێ کە بزانین خەوتن بریتە لە چەند cycle ێک لە چ cycle ێک لەو cycle انە تێکچێ هەموو سیستمی خەوەکەت لێ تێکەچێ دەبێت تۆ سەر لە نوێ دەست پێ بکەیتەوە لەبەرئەوە یانی نە گرنگە کە بۆ ئەوەی کە ئەگەر سا کێشەیەکت لە کەم خەویە هەبێ بگەڕیت یەکەم جار لە هۆکار لە دەوروبەری خۆتا و لە ناخی خۆتا دوایەوە پەنا بەریتە بەر هۆکارەکانی تر بۆ زۆر دۆزینەوەی. باشە کەوایە تێکچوونی خەو چ کاریگەریەکی لەسەر لەشی ئێمەیە واتە کام لەو ئەندامانەی لەشمان کە زیاتر زەرەریان بەر ئەکەوێت بەوەی کە ئێمە خەومان تێکچێت چەنەها کەس ئەبینین ئەڵێ گەنجە و لەو کاتایە کە چالاکی زۆر ئەبێ بکات وزەیەکی زۆری پێیە ئەڵێ هەتا بەیانی ناخەوم جاری وایە حەوتە هەشتی بەیانیان مۆبایلەکەی بەدەستەوەیە یاریە کات سەیری چزانم زنجیرەیەک ئەکات زۆر مێشکی پێوەی سەرقاڵە ئەمە چ کاریگەریەک جگە لە مێشکی ئێمە لەسەر ئەندامەکانی تری لەشمان دروستەکە؟ ئێمە وەی کە گرنگە بیزانین گرنگی خەو. دەڵێت خەو تەنانەت لە خواردن و خواردنەوە گرنگترە بۆ جەستە. جەستەمان ماوەیەکی زۆر زۆر بێ خۆراک ئەتوانێ بژی، ماوەیەک لەوە کەمتر بێ ئاو ئەتوانێ بژی. ئێمە جەستەمان ناتوانێ سێ ڕۆژ بەبێ خەو بژی. سێ ڕۆژ سێ ڕۆژ بەپێ خەو. یانی من خۆ لە خۆیا گرنگی خەو لە ژیانتا دەرەخا. تەنانەت یانی ئەوەی کە بەپێی کاتەکانی کاتژمێری کە ئەبێت تۆ بخەویتایە، کاتەکانی کە گرنگە بخەویتایە، ئێمە یەک لەسەر سێی تەمەنمان بە خەو ئەبەینە سەر. یانی مەگەر تۆ خەوێکی نە تەندروستت هەبێت و تا ڕادەیەک یانی من ناڵێم بەو یانی شێوە میکانیکیە پابەند بی بە کاتەکانی خەوتنەوە، پابەند بی بەوەی شەش سەعات پێویستە بخەوی هەشت سەعات بخەوی، چونکە یانی مە بێگومان لە تەمەنێکەوە بۆ تەمەنێک فەرقەکا. دەکرێت سا پرسیار کەین بۆچی یانی مناڵێک پێویستە 18 سەعات بخەوێ گەورەیەک پێویستە کە 8 سەعات بخەوێ مەسەلەن. گرنگی خەو لەوایە کە ئێمە باشترین وەرزش بۆ مێشک بریتە لە خەوتن. سێ لەسەر چواری کێشەکانمان کە ئێمە جەستەمان تووشێ بێ کە هەمووی هۆکارکەی ئەگەڕێتەوە بۆ یانی مێشک چونکە خۆی جارانیان وت عقل سلیم فی الجسم السلیم جارانێن و جەستەیەکی نە تەندروست مێشکێکی تەندروست دروست ئەکا بەڵام بەڵام یانی ئێستا پێچەوانە بۆتەوە مێشکێکی تەندروست جەستەیەکی تەندروستت بۆ دروست ئەکا لەبەرئەوەی هەتاکو ئەم بڵێن ئۆرگانە گرنگە تەندروست بژی تەندروست ئیش و کارەکانی جێبەجێ بکات جەستەشت لەگەڵیا تەندروست دەبێ ئەو کەسانەی کە لەو کەسانەی کە تێرخەون لەو کەسانەی کە خەویان باشە بە دوورن لە ژانەسەر بە دوورن لە هیلاکی جەستە بە دوورن لە توڕە بوون. بیر و بیر و هۆشیان باشە. هەر ژیانێکی تەندروست و ڕێکیان هەیە بێگومان هیچ گرفتێکیان نییە. ئاسا بێگومان خۆ خۆشمانی کردومانە هەر بە پەندی پێشینانمانە مەسەلەن کاگەر تۆ بە تۆ گەر بە توڕەی بچیتە شوێنی کارەکەت پێت ئەڵێن ئەوە شەو خراپ خەوتویت. ڕێک تەنانەت یانی خۆی دەرێخا کە گرنگی خەو لە ڕاپەراندنی ئیش و کارەکەت بۆ ڕۆژی دوای کە چەنێن گرنگە. کە ئەوس مێشکە کە لە کاتی خەوە. بێگومان خەو خەو یانی تەنها بۆ ئیسراحەتکردنی مێشک نییە. مێشک لە کاتی خەوە ژوورەکانی خۆی ڕێکەخاتەوە، زاکیرەی خۆی ڕێکەخاتەوە، بۆیە تۆ خەوە بینیت. بۆیە یانی ئەگەر تۆ وریاتر لە خەو بڕوانیت، وریاتر لە خەو بکۆڵیتەوە، ئەتوانیت بە شێوازی خەو بینینەکەت بزانی چ شتێک لە ژیانا یانی کە سەرنجت ڕاکێشێ و چ شتێک لە ژیانا بۆ بە کێشە بۆت. ئەتوان تەنها یانی ساوە لە مەدرەسەی بڵێن سا لە قوتابخانە سایکۆلۆجیەکانە هەیە لە ڕێگەی خەوتە و لە ڕێگەی خەوبینینتەوە ئەتوانێ بزانێ کە تۆ چ کێشەیەکی دەروونی و تەنانەت چ کێشەیەکی جەستەییش هەندێک کات دەرەکەوێتەوە ئەمە خۆی لەمە خۆی دەرێخا کە خەو کە چەنێک گرنگە بەڕاستی یانی بێ بایەخ بین بەو شتەی کە یەک لەسەر سێی تەمەنمان پێوەی مەشغوڵ ئەبین. زۆر باشە ئێستا پرسیارێکت کرد خۆت کە باست لە کاتەکانی خەو کرد بە پێی تەمەنەکان من شەمەوێ بزانم لەگەڵ بینەرانمانە ئەو کەسانەی کە مناڵن ڕاستە ئەبێت سەر و هەشت کاتژمێر بخەون بە تایبەتوانی کە مناڵی ساوە و ئەم بابەتانن بەڵام پرسیارەکە من زیاتر بۆ گەنجان و کەسانی بەتەمەنە ڕاستە ئەڵێن لەگەڵ چوونە بڵین سەرەوەی تەمەنە خەو کەم ئەبێتەوە زۆر جار هەیە کەسێک بەتەمەنە هەندێک جار هەیە 4 بۆ 5 کاتژمێر ئەخەوێت لەوانەیە دەوروبەرەکەی بڵێن ئەوە بۆ تۆ بەسە لەبەرئەوەی ئەو کەسانەی ئەچنە تەمەنەوە ئەوەنەیان پێویست بە خەوە ئەم دێڕانە تا چەند ڕاستە گەر بتوانین بەپێی تەمەنەکان بۆ بینەرانمانی شی بکەینەوە دکتۆر. خۆی وەی کە خۆی کە ئێمە لەسەری کۆکین یانی وی کە سەبارەت بە بەشەکەی من سەبارەت بڵێن یانی بە هین professional تەکەی من خەوتن تەماسا کەڵێن مناڵ 16 سەعات بۆ 18 سەعات ئەخەوێ هەتاکو تۆ گەورە ببیت ساڵ بە ساڵ تەقریبەن یانی ئەمە وەکو شتێکی شتێک بە شێوەیەکی نێ گشتی هەتاکونێ تەمەنت زیاتر بچێتە سەر کاتەکانی خەوتنت کەمتر ئەبێتەوە ئەمە خۆی ڕاستەوخۆ بە ڕاستەکەی ناگەرێتەوە بۆی تۆ پێویستیت بە خەو زیاترە مناڵێکی نێ 18 ساڵ یانی گەر تۆ لە ڕووی پێویستیوە سەیری کەی مناڵێکی ساوا 18 سەعات خەو زۆرە بۆ مناڵێکی ساوا کە 18 سەعات بخەوێ. لایەکی کەشەوە کابرایەک کە گەنجێک یەعنی کە چالاکە یە گەنجێک کە زۆربەی ژیانی لە دەرەوەیە یەعنی گەر لە ڕووی پێویستیوە سەیری کەی ناکرێ بڵێی بە شەش سەعات بۆ هەشت سەعات تێرخەوە بێت و سەڕەڕای مانووبوون و سترێسی ژیان و هیلاکی و هەموو یەعنی کێشەکانی کە لە دەروبەرتە ناکرێ بڵێی بە هەشت سەعات بۆ شەش سەعات خەوتنێک کفایەتە یەعنی ئەوەی کە کۆکین لەسەری ئێمە خەوتن خۆی نێ پرۆسەیەکی تا ڕادەیەک نێ ئاڵۆزە، بەڕاستی نێ ئاڵۆزە. پشتە بەسێ بە گەشەکردنی مێشک. هەتاکو مێشکت بەرەو گەشەکردن بڕوا، هەتاکو خانەکانی مێشکت بە گەشە بڵێن سا گەشە زیاتر بکا، کۆمەڵێک مادە دەرەیا کە خەو کەمەکاتەوە، لایەکیشەوە کۆمەڵێ مادە دەرەیا کە خەو زیا ئەکا. ئەو ئەوسا مادانەی کە خەو کەمەکەنەوە، یەکێکیان لەوانە بریتیە لە ئەسیتایلکۆلین، مادەیەکە کە سەرچاوەی بیر و هۆش و هۆشیاریە. لەو کەسانەی کە هۆش و هۆشیاریان کەمێ بێت و ئەستایلکۆلینیان کەمە. ئەستایلکۆلین بە گەشەکردنی مێشک دەرەدرێ. هەتاکو تۆ بڕینی ئەسیتایلکۆلینت زیاتر بێ مێشکت کاتەکانی خەوی کەمتر ئەبێ لەبەروی مێشک نێ وریاتر ئەبێ. لەبەرئەوەی ئەکرێ یانی بە شێوازێکی ترەوە سەیری کەین هەتا مێشکت گەشە سەندووتر بێ هەتاکو نێ هۆرمۆناتەکانی مێشکت هەتاکو ئەو ئەوسا مادانەی کە لە کارلێکەکانی مێشکا بەشدارە بن هەتاکو گەشە سەندووتر بن لەوە چێ تۆ پێویستیت بە خەو کەمتر بێ. لە مناڵا ئەسیتایلکۆلین کەمە لەبەرئەوە خەو زیاترە لەبەرئەوەی مێشک کەمتر بەخەبەرە. لە کاتێکا لە کەسێکی پێگەیشتووە لە کەسێکی بەتەمەنا لەوە چێ ئەسیتایلکۆلین زیاتر بێ لەبەرئەوە مێشک زیاتر بەخەبەرە بێ لەبەرئەوە کاتەکانی خەوی کەمتر ئەبێ. ئەمە ئەمن ئەوەمان لەبیر نەباتەوە کە خەو یەکێکە لە پێویستیەکان. گرنگە تۆ بە تایبەتی لە کەسێکی پێگەیشتووە نەک لە مناڵا، لە کەسێک یانی پێگەیشتووە کەی خەوت هات پێویستە کا بخەویت. کەی یانی جەستەت مێشکت داوای خەوی کرد یانی ئەوە مەرج نیە بڵێی ئیلا من سەعات دوانزەی شەو خەوم ئیلا من سەعات. کەوایە با لێرە پرسیارەکەم بکەم لەو کاتەوە خۆم هەڵگرتبوو بۆ ئەو پرسیارە دڵنیاشم کە زۆرینەی بینەرانمان ئەم پرسیارەیان هەیە دکتۆر. ئایا تەنها شەوی خەوی شەوان تەندروستە یاخود ئێمە ئەکرێ بە ڕۆژیش بخەوین و سوود وەربگرین چونکە زۆر کات هەیە ئەڵێن کۆمەڵێک. هۆرمۆن هەیە کە لە شەوانا مێشک ئەیڕێژێت بە ڕۆژ نایڕێژێ، ئایا ئەم هۆرمۆنە گرنگە بۆ ئەوەی کە ئێمە با بڵێین پێویستمانە لەشمان پێویستی پێیەتی یاخود ئەکرێ ئێمە بۆ نمونە بە شەو بەخەبەر بین و بە ڕۆژ بخەوین وەکو زۆرینەی بەداخەوە گەنجانی ئێستا کە وای لێهاتوە؟ باشترین یەعنی نەموزەج باشترین بڵێن یەعنی نمونە بۆ وەڵامین پرسیارەکەت ئەوەیس کە لە سەردەمی کۆرۆنا ڕوویا. یاوت کە لە سەردەمی کۆرۆنا ڕوویا شتێک بوو globalize بوو هەموو یانی جیهان تیایا بوو سیستمی خەوی هەموو جیهان تێکچوو سیستمی خەوی هەموو جیهان تێکچوو هەموو جیهان بە ڕۆژا خەوتبوو بە شەوا بە خەبەر بوو تەنانەت یەکێک یەکێک سا لە شتە سەیرەکان لە کاتی یانی کۆرۆنا زۆربەی زۆری سایتەکانی کە تایبەت بوون بە فلیم و بە سینەما ئەوانەی کە بە شەوا سەیرەکران زۆر یانی کڕیاریان زیای کرد و پەرەیان سەند لە گەورە بەشێک لە هۆرمۆنێکمان هەیە میلاتۆنینی پێ وترێ. هەندێک کەس هەبوو کۆمەڵێک فلم سێ چوار جاریش سەیریان ئەکردەوە دکتۆر. سەیری ئەکردەوە. هەرەو ژیان ئاسایی نابوو. ڕاستە. بزەبت کە خەوت لێ تێکچوو ژیانیشت لێ تێکەچێ. ڕاستە. بزەبت کە خەوت ئاسایی نەبوو ژیانیشت ئاسایی نابێ. کە کۆرۆنامان تێپەڕاند و تر کە کاتەکانی خەو و شەو و ڕۆژ ئاسایی بووەوە ژیانیشت ئاسایی بووەوە. ڕاستە. لە کاتی خەوتنا لە کاتی تاریکیا پێویستمان بە هۆرمۆنێکە دەهینێ هۆرمۆنێکی بڵێن یانی تایبەتە میلاتۆنینی پێ وترێ میلاتۆنین تەنها بە تاریکی دەرەدرێ یانی بێ چاو دەوروبەری تاریک بێ بۆی ئەم میلاتۆنینە ئیش کا بۆی ئەم میلاتۆنینە دەست کا بە دەردان و دەست دەست ئەکات بە وەکو ها چۆن بڵێن لە چەکا لە چەکا تەقاندنی فیشەک بە کۆمەڵێک step ا ئەڕوا، میلاتۆنینیش step ی یەکەمی خەو دەست پێکا. ئێمە خەو بە شێوەیەکی گشتی دوو بەشە، بەشێکیان لە سێ قۆناغ پێکێ و بەشێکشیان لە قۆناغێک پێکێ و دواشنی لە قۆناغی تر. میلاتۆنین قۆناغی یەکەمی step ی یەکەم دەست پێ ئەکا. قۆناغی یەکەم دەست پێ ئەکا ئینجا ئەچێ بۆ قۆناغی دووەم ئینجا ئەچێ بۆ قۆناغی سێیەم ئینجا ئەچێتە قۆناغێکی ترەوە. میلاتۆنین کاتێک کە خەلەل لە دەردانی میلاتۆنینا بێ ئەم یەعنی قۆناغانە لەسەرخۆ step بە step گۆڕانکاریان بەسەرا نایە لەوانەیە لەوانەیە سەر تێکچوونیان بەسەرا بێ تەنانەت یەعنی بۆیە لە مناڵیشا کاتەکانی خەوی یەعنی گەر تۆ دیقەت بەی مناڵێک کە 18 سەعاتە خەوێ کاتەکانی خەوی پەیوەندی بە شەو و ڕۆژەوە نییە لەبەرئەوەی کە مناڵ لەو تەمەنە هێشتا مێشکی ئەوەنە یەعنی پێگەیشتوو نییە کە میلاتۆنین بە شێوەیەکی گونجاو دەربا کە میلاتۆنینیش دەرەیەت ئێمە هەریەکە لە ئێمە سەعاتێکی بایۆلۆجی لە ناومانە، سەعاتێکی بایۆلۆجی، ئێمە ئەو یانی سەعاتە بایۆلۆجیە پێمان ئەڵێ کاتی خەوتن کەی و کاتی بەخەبەر بوون کەیە، ئەو یانی سەعاتە بایۆلۆجیە ئێمە بە پێی ڕووناکی تەوقیتی ئەکەین، بە پێی یانی ڕووناکی setting ی ئەکەین بڵێن. لەبەرئەوە کاتێک کە شەو ڕۆژت لێ تێکچێ، سەعاتە بایۆلۆجیەکەت دوو سێ ڕۆژ لێ تێکەچێت و کێشە لە دەردانی میلاتۆنین نابێت و دوای ئەوەش سەری کێشە لە خەوتن نابێ. کەواتە ئەگەر سا باس کەین لە کەسێکی پێگەیشتووە، ئەگەر باس کەین لە کەسێکی پێگەیشتووە، کاتەکانی خەوتنی شەو و ڕۆژ گرنگ نییە بە قەدەر کاتەکانی خەوتن. یەعنی یەعنی سا مەسەلەن خەوی شەو موهیمتر نییە لە خەوی ڕۆژ یاو تا خەوی ڕۆژ گرنگتر بێ لە خەوی شەو. ئەمە بۆ کەسێکی پێگەیشتوو. بۆ کەسێکی پێگەیشتوو گرنگە مێشک لەو شەش سەعاتە، لەو هەشت سەعاتەی کە ئەخەوێ، cycle ەکانی یەک بە دوای یەکا بەڕێ بکا بۆ ئەوەی کە خەوێکی باش بخەوێ، بۆ ئەوەی کە دوور بێ لە تێکچوونی سیستمی خەوی. کاتێ کە هەنگاوەکانی یەک لە دوای یەک نەکرد، ئەو خەوە بە شەوا بێ بە ڕۆژا بێ، بە خەوێکی تەندروست دانانرێ، لەبەر ئەوە ئەو کەسە هەڵەسێ بە ژانە سەر هەڵەسێ ئیتر ئەوەی کە لە سەرەتا باسم کرد بە هیلاکەکان. ڕاستە پرسیارەکان زۆرن کاک هەڤاڵیش خەریکە خواردنەکانی ئامادە ئەبێت بۆ نیەت. بێگومان بۆ نیەت و بۆن و تامێکی زۆر تایبەتیشی ئەبێت دڵنیام بەڵام ئێستا لەگەڵ بینەرانمانە وچانێک کورد وەرەگرین و دواتر بەردەوام بین فەرموون. ئازیزانی سێوی سەوز دووبارە سڵاوتان لێبێت ئێسش لەگەڵ دکتۆر دیار هاتوونەتە لای کاک هەڤاڵ لای شێف هەڤاڵ بزانین خواردنەکەی بە کوێ گەیشتووە ماندوو نەبی کاک هەڤاڵ خواردنەکە گەیشت بە کوێ؟ وەڵاهی ئەوەنەی شتێکی وای نەماوە نیە؟ نەماوە زۆر دوو باشە سێ دەقەیەکی ماوە. بەس کەمێک دکتۆر کاک هەڤاڵ دایئەنێ بۆ ئەوەی کە ئەو ڕۆنەی وەکو ئەڵێن بچۆڕێتەوە ئینجا دواتر ئێمەش بە شێوەیەکی تەندروست بیخۆین ئینجا ئەمەوێ لەوە دەست پێ بکەم بزانم خواردن چ کاریگەریکی لەسەر خەوی ئێمەیە زۆر کات ئەڵێن ئەڵێن شەوان خواردنی قورس مەخۆ ڕاستە. لەبەرئەوەی خەوت لێ ناکەوێ ڕاستە. ئەمە زۆر کاتیش ئەکرێ بە سوبعەت و ئەکرێ بە بۆ پێکەنین ئەڵێن جا مەعیدەی من چوزانێکە کاتەکە ڕۆژە یاخود شەوە وەنیە ڕاستە. ئەمەش تا چەند بۆ ڕاستە. عەزی مێشکی ئێمەیە کە ڕاستە. ئەیات بە گەدەمان. نارس خۆی مەعیدەش هەر خۆی کارەبای خۆی و عەقلێن خۆشی هەیە. مەعیدە خۆی یەک عەقلین بچووکی تیایە ئەزانێ کە کەی کاتی خەوتە کەی کاتی بەخەبەریە. بێگومان خواردن بە هەموو جۆرەکانەوەی خواردن لەبەرئەوەی کە وەکو سات چۆن وتم کە باس کەین لە گرنگی خەو یەک لەسەر سێی ژیانمان ئێمە بە خەو ئەبەینە سەر بێگومانش لەوە چێ هەر یەک لەسەر سێی ژیانشمان بە خواردن بەرینە سەر لەبەرئەوە پەیوەندیەکی تەواو زیندوو لە بەینیانە پەیوەندیەکی تەواو پتەو لە بەینیانە هەیە. یەعنی ئەوەی کە ئێمە نەسیحەتی نەخۆشەکانمان ئەکەین هەمیشە هەوڵ بە لە پێش خەوتن نەخواردنی زۆر زۆر قورس بخۆی کە مەعیدەت قورس بێ بێگومان کە مەعیدەت نیە قورس بێ فشار لەسەر دیواری مەعیدە دروسە بێ پێویستە کا خوێن زیاتر بچێ بۆ مەعیدە کە خوێن زیاتر چوو بۆ مەعیدە مێشک هیلاکتر ئەبێ لەبەرئەوە بۆیە هەموومان مەسەلەن ئەو کاتانەی کە ژەمێکی قورسە خۆیت بە تایبەتی لە کاتی ڕەمەزانانە کە لە کاتین بەربانگا کە ژەمێکی زۆر زۆرە خۆی یەکسەر دوای ئەوە خەوتیە تەبعەن یانی ئەوە ناچێتە قاڵبی خەوەوە ئەوە ئەچێتە قاڵبی خاوبوونەوەی کارەکانی مێشک لەبەر ئەوە لەبەر ئەوە بۆی کە تۆ خەویک نێت تەندروستت هەبێ کە مێشکت بەڕاستی بخەوێت نەک مێشکت لە هۆش خۆی بەری گرنگە لە پێش خەوتن نەوتا خواردنێکی قورس بخۆی کە گەدەت فشاری لەسەر بێ نە ئەوەتا عنی بە برسێتیش بە برسێتیش ناخەویت بە برسێتیش ناتوانی بخەوی لەبەروی مێشک داوای خواردن ئەکا مێشک داوای شەکر ئەکا لەبەروی مێشک بەتاقتێ نا شەکر وەرەگرێ بۆ خواردن لەبەر ئەوەی کە خەوتنیش بۆ یعنی مێشک زیندە چالاکیەکە ئێمە خۆی ڕاستە بە جەستە خەوتوین بەڵام مێشکت لە کاتی خەوتنە لە بەشێک لە سایکلەکانی خەوا بەخەبەرە بۆ یەعنی شێوەی کە تۆ خەوە بینی یەعنی وە کە دەلالەت لە بەخەبەری مێشکەکانی پێویستی بە شەکرە بۆ هین خواردن لەبەر سا گرنگە لە پێش خەوتنە نە خواردنی قورس یەعنی بخۆی فشار بێت و نەوەتا خوارد ئەسن نەوەتا برسیش بێت کۆمەڵێ نێ خواردنی کەش هەیە بابەتی کافاینەکان ئەس بابەتی کافاینەکان بابەتی شیرینە زۆرەکان مەسەلەنی بابەتی وریا کەرەوەکان گرنگە ئەگەر تۆ بتەوێ خەوێکی نە تەندروستت هەبێ دوور کەویتەوە مەسەلەن مەسەلەن بۆ نموونە گرنگە شەش سەعات لە پێش خەوتن تۆ بابەتی چا نەخۆیتەوە، بابەتی چا و قاوە و ئەوان نەخۆیتەوە شەش سەعات لە پێش خەوتن. کافاینەکان. کافاینەکان. بەڵام ئەکرێ، بەڵام ئەکرێ لە پێش خەوتن پارچەیەک نەستەلەی شیرین بخۆیت لەبەروی کە سیرۆتۆنینی تیایە، سیرۆتۆنین یارمەتیدەرێکی چاکە بۆ خەوتن. ئەکرێ لە پێش خەوتن نەوەکو مۆزێکی ڕێک پارچەی مۆزی بچووک بخۆیت چونکە ئەویش سەرچاوەیەکی دەوڵەمەنە بە سیرۆتۆنین. سیرۆتۆنین. کاری بڵێن یان زیندە کارلێکانی مێشک ئاسان ئەکا لەبەرئەوە دیاریکردنی شێوازی خواردن کاریگەریکی ڕاستەوخۆی ئەوێ لەسەر خەوتن بە شێوەیەکی گشتی بە شێوەیەکی گشتی گرنگە حەتا خۆشی بە تەجروبەی خۆتە بێ بزانیت بۆ نمونە زۆر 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 شتێکی باوە لەو کەسانی کە بەهاراتە خۆن لەو کەسانی کە بیبەری توونە خۆن خەویان لە کەسی تر کەمترە لەبەرئەوەی نێ ئەمانە وریاکەرەوەن هەندێک کەس مەسەلەن بەشەوە کە ئەڵێ کە پیاز مەخۆ لەبەرئەوەی کە لەبەرئەوەی کە هەرسکردنی پیاز لە مەعیدە کاتێکی زۆر زۆر ئەوێ ئەو کاتەی خوێن کەمتر ئەچێ بۆ سەر بۆیە تۆ کاتێک کە خوێن کەمتر ئەچێ بۆ سەر لەوانەیە خەوی ناخۆش ببینی یعنی بەس پەیوەندی بەوەوە نییە کە مەسەلەن ژیانی تۆ نەوعێکە پەیوەندی بەوەیە کە خوێن بەباشی ناگا بەسەر سەر مێشک لە کاتی خەوتنا ناتوانێ یەعنی لە کارو فەرمانەکانی بە شێوەیەکی گونجاو زۆر باشە ڕایی بکا. ئەم بابەتانەی ئاماژەت پێکرد دکتۆر بۆ مناڵانیش بە هەمان شێوەیە چونکە مناڵان هەر ئەوەی کە ئەڵێن شەش و حەوتی بەیانیە ئیتر ماشەڵا ئەجوڵێن بەڵێ. ئەگەر شتێکیان بیت دەست بە تایبەتی شیرینی بەڵێ. زۆریان حەز پێیەتی بەڵێ، بەڵێ. و جوڵەیان زۆر زۆرە و زۆر کات ئەبینین کە دایکان گرفتی ئەوەیان هەیە کە مناڵەکانیان ناخەون. بەڵێ. نازانن چۆن ڕێکی کەنەوە ئەمەش ڕاستەخۆ پەیوەندی بە خواردنەوە هەیە بە جوڵەکانەوە هەیە چۆنە ئەوە؟ بێگومان یەعنی نە شیرینی لەبەرئەوەی شەکر تەنها خۆراکی مێشکە لەبەرئەوەی مێشک بە شەکر وریا ئەبێتەوە لەبەر ئەوە نەسیحەتی ئەو ئەو نەک یەعنی بۆ هەموو مناڵێک نەک یەعنی بۆ هەموو مناڵێک بۆ ئەوێ مناڵانەی کە فرە جوڵەیان هەیە بۆ ئەوێ مناڵانەی کە فرە چالاکیان هەیە دەکای مش خۆی بۆ خۆی جۆرێکە لە جۆرێکە لە نەخۆشی ئەکرێت چارەسەر بکرێت ئەو کەسانەی کە فرە جوڵەیان هەیە گرنگە شەکر کەمتر بن بە مناڵەکانیان تەماساکە باسەکەین لە شەکر باسەکەین لە شیرینی باسکەین لە هەموو بابەتەکانی دانەوێڵە باسەکەین لە ئێمەس لێرە کنتاکیە خۆی باسەکەین لە کنتاکی باسەکەین لە پەتاتە ئەمانە سا بڕێکی زۆر لە نیشاستەیان تایە بڕێکی زۆر لە شەکریان تایە کە مێشک پێی چالاکە بێ ئەم سەردەمە پێ ئەچێ پێ ئەچێ ئەم سەردەمە بۆیە سەردەمی کەم خەوی بێ لەبەر سەردەمی fast food ە لەبەر سەردەمی کنتاکی و لە سەردەمی finger و سەردەمی ئەو یعنی هەموو شیرینیانەیە کە ئێمە وەرەگرین ئێمە منە ژیانمان زیاتر بەرەو شیرینی ئەڕوا تاکو بەرەو شتەکانی تر لەبەرەوە پێ ئەچێ پێ ئەچێ هۆکارێک لە کەم خەوی لەبەرەوە بۆ دایک و باوکان ئەس بۆ دایک و باوکان ئەکرێ ئەگەر کێشەیەک لە خەوتنی مناڵیان ببێ هەنگاوێک لە هەنگاوکان ناڵێم ئەمە. هەموو شتەکان هەنگاوێک لە هەنگاوەکان بیرکردن لە بیرکردن لە شێوازی خواردنی ئەو یانی مناڵە بێ بۆ ئەوەی کە خەوێکی باشتری هەبێ. ئەگەر بە ڕۆژیش بیخۆن هەر بە هەمان شێوەیە بۆ گرفتی خەوی شەویان یاخود. تەسەور ئەکەم ئەوەی کە ئێمە یاسا پەیڕەوی کەین بە ڕۆژا خۆراکێکی گرنگە لەبەروی مێشک چالاک ئەکاتەوە بەڵام یانی مە نامانەوێ هەموو کاتێ مێشک چالاک بێ نامانەوێ نامانەوێ کاتەکانی خەو کە لە مناڵە لە گەورە نا کە لە مناڵا گرنگە بۆ گەشەکردن لەبەروی کە کۆمەڵێ هۆرمۆنێ هۆرمۆنی گەشەکردن تەنها لە کاتی خەوتنا دەرەدرێ، هۆرمۆنەکەی کە جەستە دروستەکا لە کاتی خەوتنا دەرەدرێ، لەبەرئەوەی کە هۆرمۆنەکانی کە خەوت بۆ کەمەکاتەوە ئەو یەعنی ئەو یەعنی هۆرمۆنانەی کە جەستە ئەخاتە حاڵەتی شەڕ و چالاکیەوە کە جەستە وزە سەرفەکا لەبەرئەوە لە مناڵا پێویستە کاتەکانی خەویان زیاتر بێ بە مەبەستی گەشەکردن بۆیە یەعنی گرنگە بایەخ بەی بە خۆراکی مناڵ. بەس دکتۆر ناکرێ شێفێک ئاوا بەو شێوەیە خواردنێکی زۆر بەتام و زۆر جوان دروست کا من بڵێم نایخۆم یاخود گەنجێک یان مناڵێک بڵێ نایخوا وەنیە؟ ئینجا خۆی خاڵێکی یەعنی گرنگ هەیە کە باسەکەین لە خۆراک کە باسەکەین لە شیرینی هەموو شتێک بە کەمی هەموو شتێک بە خوێ خوێش بە مەعنا. هەموو جۆرە خواردنێک بۆ جەستە گرنگە هەموو جۆرە خواردنێک تەنانەت شەکر تەنانەت تەنانەت ئەگەر باسکەین لە باسەکان ئێمەس باسەکەین نیکۆتین جگەرە جگەرە بۆ خەوتن خراپە جگەرە بۆ خەوتن خراپە لەو کەسانی کە جگەرە کێشن کاتەکانی خەویان یانە کەمترە بەڵام خۆی لە لایەکی کەوە ئەزانین کەو کەسانی کە جگەرە ئەکێشن تا ڕادەیەک یانی من نەبێ بە ڕیکلام بۆ مەسەلەی جگەرە کێشان چونکە خۆی نیکۆتین بە تاقنیا لە جگەرە نیە نیکۆتین لە باینجانیشا هەیە مەسەلەن تا ڕادەیەک لەوانەی کە نیکۆتین لە جەستەیانا زۆر زۆر ئەبێ ئاستی زیرەکیان باشتر ئەبێ ئاستی زاک ئاستی memory یان ئاستی زیرەکیان باشتر ئەبێ دوورە بن لە هەندێک نەخۆشی لاوانەی کە نیکۆتین زۆرە پارکنسنیان هەیە یانی من خۆی نیە پێمان ئەڵێ هەموو جۆرە خواردنێک گرنگە هەموو جۆرە خواردنێک گرنگە بەڵام نێ هەمووی ئەبێ بە بڕی خۆی و بە بڕی پێویستی جەستەی تۆ بیخۆ. زۆر باشە کاک هەڤاڵ ماندوو نەبی ئەمڕۆ لایەنێکی تری جیاوازی ژیانی تۆمان زانی بێگومانەوە ئێمە هەر زانیومانە کە یەکێکی لە گۆرانی بێژە هەرە دیار و دەنگخۆشەکان و بێگومان گۆرانێکی تایبەتیشی وتووە ئەوەیان جارێکە با دواتر بینەرانمان بیبینن باش نییە کاک هەڤاڵ و لەگەڵەوەشا سوپاس بۆ تۆ بەس پێم خۆشە ئەگەر من بێم یارمەتی من بۆ ئەوەی کە کەوچک بێنین لەگەڵ دکتۆرە تامی خواردنەکەت بکەین بزانین خواردنەکەت چۆنە بەس ئەبێ خۆش تامێکی کاک هەڤاڵ باش نییە زۆر باشە بزانین تامی چۆنە بێتە جێی سقە بۆ ئەوەی کە ئەوە لە کاتی لە کاتی کاتی مەلیکیەکانە پاشاکە کە خۆی هیچی ناخوارە بێ بۆ ئەوەی کەسێک یەکەم جار تێستی کا ئینجا دواتر بزانن چۆنە دکتۆر گیان فەرموو دەست خۆش بێ سپاس سپاس بۆ تۆ فەرموو کاک هەڤاڵ با تامی خواردنەکەت بکەین بەڕاستی من هەر بە بۆنەکە یەکسەر بە دکتۆرم وتم جا نازانم بە کامە دەست پێ بکەین وەڵام بە برنجەکە حەز دەکەم دەست پێ بکەم ڕیزۆ بە ڕیزۆکە ئەمە خواردنێکی تایبەتی شێف هەڤاڵە. بەڵێ هەر برنجی بە زەردی ئەکرێ و کنتاکی بەبێ سینگ بەبێ ئیسقان سینگی بەڵێ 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 لەتیەکەین و ئەیبرژێین هەر عەینی تەریقەی کنتاکیەکە بەڵام لە پارچە پارچەیەکەین ئەیخەینە سەری و ئەوە سۆسێک ئەیکەین بەسەری سۆسێکی هین ڕیزۆیە سۆزێکی تایبەتی خۆیەتی دەست خۆش بێت جا خۆی حەقە هەر خۆی بە ناوی خۆشتەوە ناوت ناوت بنە. زۆر باشە فەرموو دکتۆر گەر جەنابیشت تامی کەی بزانی کە تامەکەی چۆنە بۆ ئێمەش دڵنیابین. نا بێگومانم لەوەی کە هەم تامێکی خۆشی هەیە و هەم شێوازێکی هەر دروستکردنەکەشی زۆر جیاواز بوو. منیش با تامی هەم برنجەکە بکەم و هەم سۆسەکەش و هەم مریشکەکەش بۆ ئەوەی کە بینەرەکانیشمان بتوان دووبارەی بکەنەوە. گەرم نەبێ کاک هەڤاڵ. نا نا. باشە. وەڵا تازە تەواو دەست خۆش بێ من کردم بە دوو کەوچک. دکتۆر ئەم خواردنانە ئەکرێ بخورێن هەموو کاتێک ئەم قسەیە دووبارە کەینەوە. بەڵام بتوانرێت بە شێوازێکی تەندروست ئەمە بە شێوازێکی تەندروست و بەپێی بڕی پێویستی خۆت کە پێویستت بە وزە زیاتر بێ خۆراکی وزە وەرەگری ڕاستە کاگەر وزە سەرف ناکەیت خۆراکی زۆر وزە بەخش مەخۆ ڕاستە سوپاس بۆ ئێوە. سوپاس هەم بۆ خواردنەکەت کاک هەڤاڵ و دکتۆر دیار سوپاس بۆ تۆ سوپاس بۆ زانیاریەکانیشت سوپاس بۆ ئێوە دووبارە دووبارە سوپاس بۆ ئێوە سێوی سەوزیم ئێوارێمان پێشکەشکردن تەندروست باش بن ماڵتان راوەزان بێ خواتان لەگەڵ بە.